هاوار بە ماڵم، سەعدی چیت کرد لە حاڵم، ئەی هاوار دەناڵم، سەعدی چیت کرد لە ماڵم. ئەرێ خوشکم وەڵڵاه لە مش تێک دێ ئەو تو دەگریان گۆرانی دەرێی. کوڕە کاکە سەعدی ئەمی شێت کرد مێشکم نەما شێت بووم. دە باش واز لەو قسانە بینە بڕۆ دەرگەیە بزانە چیە دەی. ئاگای لە خۆ نییە. ئەی هاوار ئەی هاوار بە چ مەشغوڵ بم بە سەعدی بە هەنا لە لاچ شیرین مێ شتێک دایمە لە لاچ کاسبیم نەمەیە وازم لەو دنیایە هینەیە خوایە ڕێکم پیشان دە خوایە ئەی هاوار. فەرموو کاکە بزانە چێ هینایە. سلام علیکم. علیکم سلام سەعدی. ئوستاز دەهام قەساب کاکە غەزوان گیان. سلام علیکم. علیکم سلام. فەرموو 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 دانیشە. بە قورعان نابێ. کورە تە بڕۆ بڕۆ لای سەری بڕۆ. وەڵڵا ماوە فێرکرێنە دەبی گەورەکان لە پێشەوە بن. بزانە چەند عاقڵە و کاک غەزوانە. یا نەسیبەوە ماشاءاللە. ها؟ هیچ هیچ بەخێر بێ بەخێر بێ فەرموو دانیشە فەرموو فەرموو. کاکە وەزعتان کوە حواڵتان کوە سەحەتان کوە وەڵڵا زۆر باشم فەقیرێ زۆر توڕەیە لێتان دەرێ بەڕاستی نەمدەزانی خێزانەکەت ئەوەندە دری پیسە ئەوەندە ئەنگۆ بوختان چینە کاکی من مۆبایل مۆبایلی خێزانیە فەقیرەی غەزوان جێ مەدەی جێ مەدەی کاکە جێ مەدەی گوتم با بەڕاستی حاڵی من ببینی بە چاوی خۆت ئەوە وەزعە ئەوە ژنە من هەیتم ها سیقەی ئەوەندەی بە من نییە بەس کاکە کاکە دی نسحەت نەکرایە نسحەت نەکرایە کاکی من ئەگا تو نسحەتی بکەی ئێستا کە حەیامان ناما لە پێش خەزوانی. مەجال بدەی؟ مۆبایلی خێزانی تۆیە؟ بەڵێ. دڵنیای؟ دڵنیام. ڕاستە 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 یەک دەقەی قەت قەناعەتم بە مەوزوعی نییە مۆبایلە خێزان تۆ لە ناو ساری بەجێ دەبینێ ها؟ ئەمی پێم نەگوت باشم گۆ. کاکە ئەم چت پێ گۆت؟ ئەم مۆبایلم غەڵەت کردبوو لە جیاتی ئی خۆم ئی ژنم هینابوو. کاکە ئەوە خێزانەکەی خۆی هەم خۆش دەوێ ئەوان ئینسانی زۆر زۆر ڕێک و پێکن یانی لە گەڕەکی خەڵک سوندیان بەسەر دەخوا باوەڕ بکە دەست پاک بە ئەخلاق ئەوە فەقیرەی نییە کەڤەریان وەکو یەک یەکتریان خۆش دەوێ جاری وای نییە قەمیسی دەکڕن نییە وەکی یەک یەک ڕەنگ یەک تەسمیم ئەز ئەوە لێی تێکچوو لەباتی مۆبایلی خۆی بینی نیە مۆبایلی خێزانی بینی. باشە سەعدی قسەکەت هەموو چ دەکەی ئەدی ئەوە تۆ هینەیە لە مەجالی با قسە چ بکاتن. غەزە دە قسەی بکە ڕەحمەت لە غەزوان غەزوان دە دوو قسەی بکە دە تێیان بگەینە کاکی من دە باسی خێزانی خۆت بکە کە چەند یەکترتان خۆش دەوێ. ئەو مۆبایلە ئیمنە ئەمە ئەمن و خێزانم. ئی خۆتایە؟ نا ئی خێزانمە. ئی خێزانی تی کاکی من. حساب کە ئیمنە خێزانی منە. ئەمە شتمان هەموو چێکە ئەدی بە توم نەگۆ ئەمن ڕۆژێ بە نەعلی خێزان چوومە ئیشێ. ئەی تەواو برام مۆبایلی خێزانی تو نیە؟ هەموو شتەکتان پێکەوە نیە؟ یەکترتان زۆر خۆش ناوێ؟ فەرموو password ی بکەوە. کورە دە password دەکاتەوە بابم دەکاتەوە. کورە من ئەوەندەم خیندیە. ئەوەتە ئەوەتە دەرێ ئەو password ی کردەوە. ئەوەندە ئەمن password ەکەم خیندیە. کا؟ ئەدی دەرێ password م خیندیە وەڵا کردیە وەڵای ئافەرین کورە من داوای لێبوردن دەکەم. password کو دەخیندرێ؟ کورە کورە نیە زەوی شەق ببا. دەهام و هەناری لەگەڵ خۆت ببە بمرن باشترە بوختان بە غەریبە چی وەچی وەی دەکات. ئەرێ سەعدی بێدەنگ دەبی؟ تۆ تۆ بەسە با دوو قسە دەگە بکەین. ئێ کورە وا وەدەرێ کاکە وا وەدەرێ. سەعدی ئیزن بدە قسە بکە. فەرموو. بینە موبایلم دێ کوڕم. بە قورعان نادەم سمێر درێژ ئەتوو تاشی خەزان بکەی وەڵڵا قوم ناکەم. بزانە چەند بە ئەدەبە. ئێ بدە من ئەم تەماشا. بدەوی. لۆ بابە لۆ. نابین کەس نابین. مامسانی بە قوڕعانە بەت نەبم قبوڵ ناکەم. کورە داوی لە برن دەکەم کاکە غەزوان جان داوی لە برن دەکەم کاکە ها گۆتم بێی تەماشا ئەرێ عایلە سەعدی بکەی. لۆ لۆ هەموو قسەکی پرس بە تو دەکاتن. کورە گوناحە کوڕەکە کاکە باوەری بە من هەیە چاوەکە باوەرت بە من نییە تو. سمێ درێژ ئەم ئەم مام سەعدیم گەلە گەلە خۆش دەوێ لۆیە بە جێوی دەکەم. ئەدی خۆ وەچی نوێ نییە. ئیزنەکم دەدەی؟ ئەدی. تەماشای ڕسمت ناکەم ڕسمت پەیوەندی بە خۆت و ماڵی خۆت هەیە تەماشای ناوەکان دەکەم. ئەمە ئەمن سیقەم بەوە نەنیە بەس سیقەم بە تویە ئا کاکە بدە دەبی لەگەی تاشەکەی تەواو لەگەروی لێ ناگەڕێم بستە ناو ڤیدیۆ ڕەقەمی تەماشا یەک ڕسمی بکە لێ ناگەڕێم دەی کاکە ئەوە باش تەماشا بکە. ئەوە ناوەکانە چی کەت دەوێ یانی چی کەت ئەجە ناوەکان پێی بری هەر ناوەچی لێ دەپرسی سەعدی دەڕاوەست پێی بری. ئێ ئەوە ناوەکان ناوەک بڵێ لەناو مۆبایلە هەبی. کورە کاکە 2000 ناوی تێدایە خە. ناو هەیە ناوە شازەکان بڵێ. لۆ ئەنگۆ بە خۆتان. ناوی ناو مۆبایلەکانتان هەموو لەبەرە؟ خۆ یەک دۆکمان لەبەرە. کاکە یەک دۆ چی بدەیت؟ دەی. دەی دەی. یەشارە شێت. بگەڕێ. کارا بە سێرجی کەم. بگەڕێ. زانا چەند مسەقەفە دەری یەشارە شێت. ئەوە چی تۆ یەشارە شێتە؟ کوڕە پرچی داپیرمە. کوڕە پرچی داپیرت. یەشارە شێت. مۆتە. بمرن. بتورێنەوە. باوەڕم پێ نییە ناوەکی دی. دە یەکێکە کاکە. پورە ڕەحمان. پورە ڕەحمان پورە. سەعدی نیشانم دا. ڕەحمە کاکە با بگەڕێین دەی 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 دەی. ئەوەت. ئەوەتە پورە ڕەحمە گوناحتان دەگاتێ کورە گوناحتان دەگاتێ کاکە من داوای لێبردن لە تو لە گشت خانەوادەکەتان دەکەم لە عەشیرەتەکەتان دەکەم کاکە دەبینی کاکە دەبینی ژن و مێردی ئێستا لۆ سەرکەوتوو نین کاکە سیقان بە یەکتری نەمایە بمری باشترە دەهام ئەلو وەڵا خەیانەت لێ دەکا براکەم وەسیەتی بابم بگەینە دی ها. ئەو قسان بەدرە ئەوە هەموو جارێک شەرمەزار دەکەی بۆ نوعەی. غەزەی برا. وەڵا ئەمن خێزانم هەلێک باشی موبایلما هەلێک نیەکە. ئەدی بزانێ. باشە تەواو چ درێژی پێ مەدە با ئەوە نەبیتن. فەقیر کاکە داوای لێبوردن لێ دەکەین. دەهام ماچیکە ماچیکە کورە وەی زۆر قەزوان. قەزوان نا سمێ درێژ. قەزوان قەزوان. ئەی باشە باش مشکل نیە کاکە. هیچ لە گۆڕێ نیە باشە تەواو. تەواو تەواو تەواو. برام داوای لێبوردن دەکەم. وەڵاهی گەلەک لەنگەتیە نازانم مام سەعدی کوو لەگەر دەعەوەی تەوام. بێدەنگ بە کوڕم بڕۆ مشکلمان لە گەورە مەکە دەی بڕۆ دەی خوا حافیز تەواو. دەبڕۆ دەی دەی. دەبڕۆ دەبڕۆ دەبڕۆ.